دیارە ئەمڕۆ ئێمە وەکو گەنجانی وڵاتپارێز هەستاوین بە چالاکییەکی ژینگەیی لە شاری کەرکوک لە گەڕەکی ئیسکان بۆ پاکەوکردنی ژینگەی ئەو گەڕەکە. ئێمە بە باشمان زانی ببێتە هەنگاوێک بۆ هۆشیارکردنەوەی خەڵکانی شاری کەرکوک و ئەو گەڕەکە بۆ پاکەوکردنی ژینگە و پارێزگاریکردن لەو ژینگەی کە هەیەتی و خاوەنداری لە شارەکەی خۆی بکات. پەیاممان بۆ کەسانەیە کە ئەم چالاکیەی ئێمە نەبێتە شتێک بۆ نمونە ئێمە پاکی کەین و ئەوان پیسی کەن و ئێمە پاکی کەین چالاکی ئێمە هۆشیارکردنەوەی ئەوانە لە پیسنەکردنی ئەم باخچەیە و ئەم گەڕەکە.